نرخی مریشک لە بازاڕەکاندا بەرزبوونەوەی بەخۆ بینیوە و بە مەشخواسی لەسەر کەم بۆتەوە کە نرخی 1 کیلۆ مریشک 1000 دینار زیادی کردووە. هەفتەیەکە نرخ بەرەو هەڵکشانە بە پێی کە دەنگۆی ئەوە هەیە ئەچێ بۆ جنوب، بەڵام زیاتر لە هەفتەیەکە نزیکی 1000 دینار چوەتە سەری. ئەمە ژوای کردو خواست کەمترە بێتەوە، چونکە بەڕاستی پێشتر کە نەئەچوو بۆ جنوب خواستی لەسەر بوو، بەڵام ئێستاکانی خواستی کەم بۆتەوە خەڵک زۆر بەکەمی کارێنە چونکە هەڵکشاوە. ئەگەر واش بڕا ینی لەم بەرەجەژنانە لەوە چێ بچێ بۆ سەرویسی 1000 ئەمە وا ئەکات بەڕاستی هەمومان زەرمەند دەبین لێرانە. ئێستا حەلێندا 2750 تقریبان هەفتەیە پێشێشتن لە 1700 بۆ 1800 بوو، ینی ئەمە وا 1000 دیناری چوەتە سەری لە ماوەی کەمتر لە 7 ڕۆژە. ئەمە ینی ئەگەر وا بڕوات بۆ بەرەجەژنان ینی بۆ جەژن واکات لەوە 1500 2000 بچێتە سەری. وتەبێژی کەلگە پەلەوەریەکان دەڵێت نەبوونی پلانی پێویست و زیان لێکەوتنی کەلگە پەلەوەریەکان بە هۆکاری بەرزبوونەوەی نرخی پەلەوەر دادەنرێت کە لە ئێستادا ناتوانن مریشک بەرهەم بهێنن. بارودۆخ بەم شێوەیە بڕوان نرخ لەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان بەرزە بێتەوە بەهۆی ئەوەیەوە خاوەن پرۆژەکان تووشی زەرەد و زیانێکی زۆر قورس بوون. نێزیکەی 7 میلیارد دینار زەرەت بەر خاوەن چێلگە پەلەوەریەکان کەوتۆ لە هەموو هەرێمی کوردستاندا لە 140 بۆ 50 خاوەن پرۆژەکان هۆڵەکانیان داخستووە. هۆکارەکە گەڕێتەوە بۆ ئەوەی کە نرخی بەس نرخەکەش ئەو بۆ شێوەیە نییە کە گران بوو 1 کیلۆ مریشک 2100 دینار لەسەر ئێمە بکەوێ، ئێستا لە ناو هۆڵەکانی پەلەوەر ئەدرێ بە 2000 ڕۆبێک بە 2300 دینار. ئەگە بێت و ڕێخستنەوەیەکی بۆ بکرێ لە 100 تا 100 هیچ شکوگومانێکی تیانە لە هەرێمی کوردستان مریشک زیادە، بەڵام ئەم کەرتە ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی دارایی وەزارەتی بازرگانی بێنە پێشەوە پشتی وەزیری کشتتوکاڵ بگرن زیاتر ئەم کەرتە بەرەو پێشەوە بەرن و بێن بازارێکی بۆ دروستکە نرخێکی بۆ دابنێن. کەرتی کشتتوکاڵی بە یەکێک لە کەرتە گرنگەکان هەژمار دەکرێت لە هەرێمی کوردستان، بۆیە پێویستە زیاتر گرنگی بەم کەرتە بدرێت لە پێناو زیاتر بەرهەمهێنانی بەروبوومی ناوخۆیی و زیاتر بوژانەوەی ژێرخانی ئابووری و زیادبوونی هەلی کار. هێژین لەتیف، گەلی کوردستان، سلێمانی.